سڵاتان لەبێ ئازیزان، خۆگرم خۆشحاڵم لەوانەیەکی تازەی فێرکاری ئەدۆب فۆتۆشۆپ لە خزمەتی ئەوەی بەڕێز و خۆشەویستان. ئازیزان، لە گروپی بڕەشەکان دێنە سەر بڕەشێکی تر، tool ێکی تر کە ئەویش پێی دەگوترێتن چی؟ پێی دەگوترێت mixer brush tool. ئایا mixer brush tool چی پێ دەکرێتن لە کار و پیشەی ڕۆژانەی ئێمە لە میانی گرافیک دیزایندا؟ دەتوانین چ داهێنانێکی پێ ئەنجام بدەین؟ لەوانەی ئەمڕۆدا هێدی هێدی لەسەرخۆ هەر هەمووی باس دەکەین. خۆشەویستان، زۆر بەخێر بێنەوە. جا ئێمە لە کاتێک کەوا دەکەینە mixer brush tool، دەمانەوێت شتێک بکێشین، stroke ێک بکێشین، هیچ شتێک ڕووناداتن. هۆکارەکەشی ئەوەیە mixer brush tool وەکو ئەو فڵچەیە وایە کە لە دەست وێنەکێشێک یان شێوەکارێکە کە دەیەوێتن شێوەیەک وێنەیەک پێکی پێ بکێشێ، ئەبێ سەرەتا لەناو حوبری هەڵکێشێ، لەناو حوبری هەڵکێشێ ئینجا دەریبێنێ. تەبعەن mixer brush tool هەمان تەعامولی فڵچەی دەست وێنەکێشێکی لەگەڵ دەکرێت. بۆ نمونە ئێمە بێن ڕەنگێکی بۆ هەڵبژێرین، ئەو ڕەنگەمان هەڵبژارد، بان بۆ نمونە بۆ نمونە ئەو سۆرەمان هەڵبژارد، لێرە یەکسەر load دەبێت. چ دەبێتن؟ ڕەنگەکە load دەبێتن. دەتوانین یەکسەر ئەو stroke ەی کەوا تۆ مەبەستە گەرەکتە دەتەوێ ئەوە دەتوانی زۆر بە سانایی بیکێشی وەنیە؟ control Z لێ بدەین. جا ئازیزان خۆشەویستان، هەر ڕەنگێکت کەوا ویست دەتوانی لێروکانە load ی بکەی و یەکسەر دای بگریت و بێتە سەرەوە، و هەروەها دەتوانی لێرە clean ی بکەی وەروە دووبارە ڕەنگێکی تر جۆرێکی تر هەڵبژێری کەوا تۆ مەبەستە. لێرەش جۆری brush مان هەیە، جۆرەکە ئایا brush ێکی dry بێتن، وشک بێتن، یان بە light بێتن، بێ light بێتن. ئەنواع و ئەشکال option اتی brush مان لێروکانەی هەیە کۆ تۆ دەتوانی لە ئەسنای وێنە کێشانی خۆتدا، لە ئەسنای ئەوەی کەوا تۆ پێویستت پێی هەیە، ئەم brush ە بەکاربێنی بە شکلێک لە شکلەکان. ئەلێرە کە کلیک دەکەین foreground دەبێتەوە. لێرەش بە هەمان شێوە تۆ دەتوانین کلیک بکەی، یەکسەر چ دەبێتەوە؟ color picker دەبێتەوە. color picker دەتوانی هەر ڕەنگێکت بێ لە ڕسمەکە هەڵی بژێری، کە هیناتە دەرێ یەکسەر برێن دەبێتە چێ ئەو color picker ی ئەوە ئێستا لێرکان هەمەتا eyedrop. یەکسەر دەتوانی ئەو ڕەنگەی کەوا تۆ مەبەستە یەکسەر هەڵی بژێری و بیکێشی بە شکلێک لە شکلەکان، بە شێوازێکیش لە شێوازەکان. ئازیزان خۆشەویستان، ئێمە لەسەر ئەم فڵچەیە بەردەوام دەبین لەبەر ئەوەی شتی زۆر جوان و ناوازەی پێدەکرێت. با سوکە فاسڵێک وەربگرین، ئێوەش هیمەت بکەن subscribe ی کەناڵەکەمان لە یاد مەکەن. بەڕاستی ئەو ماوەیە کەناڵەکەمان زۆر زۆر بێناز بووە، منیش بە حوکمی ئیش و کاری ڕۆژانی خۆم نەمتوانیوە وەکو پێویست لە خزمەتی ئێوە بم و وەروەها خزمەتی کەناڵەکەشمان بکەین، بەس پشت بە خوای گەورە بەردەوام دەبین هەتاوەکو مەجال هەبێ. جا ئازیزان خۆشەویستان، بەخێربێنەوە دووبارە. ئێمە لە برین mixer brush دا دەتوانین بە سێ شێوە ڕەنگ هەڵبژێرین وەک وتمان لێرە، وەروا دەتوانین لێرەش کلیک بکەی یەکسەر ڕەنگێک هەڵبژێری، و دەتوانین لێرەش بێ دەرەوەی یەکسەر ڕەنگێک کەوا تۆ بتەوێتن بیکێ ڕەنگی brush ەکەی خۆت. بە هەمان شێوە دەتوانی Alt یش دابگری، هەر ڕەنج هەر شوێنێکت ویست ڕەنگی ئەو شوێنە هەڵبگری، وەکو brush ێک، وەکو mixer brush ێک، وەکو شتێک لە شێوەکان دەستکاری پێ بکەی و وەروە ئەو ڕەنگەی کەوا load ت کردووە بیکێشی بە شکلێک لە جۆرەکان. جا ئازیزانی من، خۆشەویستانی من، چۆن بتوانین ڕەنگی gradient، gradient شتێک لەش ینی فرە ڕەنگ، فرە ڕەنگی هەڵگرینەوە لە یەک کاتدا؟ نمونە ئێستا ئێمە ئەو ئەستێرەیەمان هەیە ئەلێرە، ئەگەر بمانەوێتن ئەو ئەستێرەیە هەڵبگرینەوە وەکو ڕەنگ، دووبارە گەورەی بکەین brush ەکەمان، واروەها کە گەورەمان کرد Alt ی دابگرین، یەکسەر چ بکەین؟ کلیک بکەین، دەبینین ڕەنگی ئەستێرەکەی هەڵگر، بەڵام نەیکردە چێ؟ نەیکردە gradient، یعنی وەکو خۆی ئەستێرەکە چۆنە بەو شێوەیە هەڵیگرێتەوە. بۆیە بۆ ئەوەی کە بتوانین بە هەمان شێوەی ئەستێرەکە ئێمە بتوانین stroke و خەت و line دروست بکەین، دەبی بێین ئێرە check بکەینەوە load solid color ەکە لێرە لا بدەین، چونکی هەر ڕەنگێکی هەڵگر یەکسەر دەیکاتە چێ؟ دەیکاتە solid، ڕەنگێکی تەختی پەختی بێ هەوراز و نشێو. با جا تۆ کە ئەوەت لا برد ئەو جارە ئێستا ئەها ئەمە check کەین، ئەوە check check ەکەمان لێرە لا بردووە، بین Alt ی دابگرین، Alt مان داگرت لەسە ئێرە دەبینین ئەستێرەکەی وەکو خۆی هەڵدەگرێتەوە، وەکو خۆی بە solid هەڵدەگرێتەوە. دەتوانی زۆر شتی ناوازە و جیاوازی پێ ئەنجام بدەی، بەڵام لە هەمان کاتدا ڕەنگی background ەکەشی هەڵگرتووەتەوە. جا گەر تۆ بتەوێت تەنها و تەنها ڕەنگی ئەستێرەکە هەڵگرێتەوە، دەتوانین ئەمە لا ببەین، یان دەتوانین لاشی نەبەی، بەس دەتوانین ئەمە لا ببەین تەن ئەوە چونکە sample all layer ە، sample all layer لا ببەی بینە سەر ئەستێرەکە. ئەو کاتی brush ەکەمان گەورەکەین بەقەد ئەستێرەکەی لێ بکەین. Alt ی دابگرین کلیک کەین دەبینین ئەستێرەکی سافی و عافی بە حەجمی خۆی بۆ ئێمە هەڵگرتۆتەوە دەتوانی یەکسەر تۆ چ بکەی داهێنانی پێ ئەنجام دەی بە شکلەک لە شکلەکان کەوا تۆ مەبەستە گەرەکتە دەتەوێ موحتاجی بێ عیلاجی هەر شتەکە دەتوانی بەم جۆرە جۆرەها گۆڕانکاری زۆر زۆر جوان و نەوازە ئەنجام بدەیت نمونە ئێستا ئێمە تۆزێک لەم بینایە هەڵبگرینەوە بەس دەبی بێن کلیک لەسەر ئەوی بکەنە بەرەوە sample sample all layer مان لابردووە OK کە دەتوانی بەو شکلە stroke ی زۆر جوان و ناوازە ئەنجام دەی ئەگەر بێت لە فێرکاریەکان تەمەشاکەن شتی زۆر جوان بە color mixer mixer ئەنجام دەرێ وەروە لێرە جۆرەها زۆر mixer م و هەرگرتنی mixer مان هەیە کە ئێمە لەم وانەیەدا حەزمان کرد بە ئێوەی ڕێز و زۆر خۆشەویستی ڕابگەینین ئێستا لێرە هەمانە دەتوانی بیکەیەوە solid دەتوانی هەر ئەو کەلەمە بکەیە stroke وەروە دووبارە دەتوانی برێن تۆ brush ەکەی خۆت گچکە بکەیەوە بەو شکل و شێوازە بە شکلی کەلەمەکە تۆ گۆڕانکاری ناوازە ئەنجام بدەیت کەوا تۆ مەبەستە دەتەوێتن گەرەکتە. جا ئازیزان خۆشەویستان ئەم mixer brush tool ە هەر وەکو وتمان ڕێک وەکو قەڵەمی ئاسایی ئیش دەکاتن وەکو فڵچەی ئاسایی ئیش دەکات توانی ڕێژەی load ەکەی کەم بکەیتەوە نمونە تۆزێک لە ناو حوبری هەڵکێشی زۆر نا نمونە ئێستا لێرە ئێمە بە Alt دابگرین لێرە ڕنجێک هەڵگرینەوە ناوەڵە دەبی ڕەنگە جیاواز بێ لێرە هەڵیگرینەوە بڕۆین بڕۆین ئەکسە خلاص بوو لۆ لەبەر ئەوەی بەشی شەش دەرەجە ئێمە حبرمان هەڵگرتبوو بەشی چەندی شەش دەرەجە ها ئێستا کە تۆ لە کێشی خلاص دەبیتن هەروەکو وێنە کێشێک کە دەیەوێ وێنە بکێشێتن بەم شکلە دەتوانی وەروا لێرەش دەتوانین ڕێژەی تەڕایەتیەکەی تەڕایەتی یانی تەڕایەتی حوبڕەکە زیاد و کەم بکەی بە هەر شکلێک کەوا تۆ مەبەستە گەڕەکتە ها هەتاوەکو خەلاس دەبی ئەمە لە بۆ load و ئەوانەیە ئیدی باوانەکە زۆر درێژ نەبێتەوە ئێوە دەتوان خۆتان بچن داهێنانی زۆر ناوازە و جیاواز بە mixer brush ئەنجام بدەن با لە کۆتاییەکەیدا چن وانەیەکی نمونەیی فێرکاری نمونەیی لەگەڵ دەمچکەین لە پاش ئەم سوکە فاسلە دێنەوە لای ئێوە بەڕێز و زێدە خۆشەویست هیوادارم ئێوەش subscribe ی کەناڵی بیرۆکە لەبیر نەکەن بەڕێزان خۆشەویستان subscribe ی کەن. جا بەڕێزان خۆشەویستان بەخێر بێنەوە ئێستا دەچین بە تاقی کردنەوەی mixer brush بزانین لێروکانە چی ئیشێکی پێ دەکرێ ئێستا ئێمە ئەو وێنەیەمان هەیە وەروە solid color ێکمان لە ژێرەوە داناوە ئێستا بین ئەم وێنەی سەرەوە کە لە layer ی یەکەم پێک هاتووە چی لێ بکەین background ەکەی لا ببەین ئەویش لە ڕێگەی select لەوێن دەرێژ بیا جارێ وێنەکە وێنەکە تەحدید بکەین بینە سەر select لەوێن دەرێ select subject subject ەکەی لێ بدەین subject ەکەمان لێدە بە شێوەیەکی خودکار ئۆتۆماتیکی هەڵدەستێ بە دیاریکردنی چوارچێوەی وێنەکە کاتێک کە چوارچێوەی وێنەکەمان دیاری کرد بەم شکلەی کەوا ئێستا بوونی هەیە یەکسەر ماسکێکی بۆ دروست دەکەین ماسکێک لە تەنیشتی layer ەکە زیاد دەبێتن هەروەها هەڵدەستین بەچێ بە ئەو layer ێک کەوا ئێستا لێرە برێن بوونی هەیە کلیک لە ڕاست دەکەین دەیکەینەوە چێ rasterize ی دەکەینەوە لەبەر ئەوەی بۆتە smart object دەیکەینەوە چێ rasterize کاتێکە کردمانەوە rasterize هەڵدەستین بە دیاریکردنی خودی ماسکەکەی کەوا بۆمان دروست کردووە delete ی دەکەین کە delete مان کرد پێ دەرێ ئەپلای تو لێر بیفۆر ریموڤینگ یاڵە ئەبای apply کە یعنی ئەو داتاشینی apply سەر layer ەکەی کە یەکسەر apply لێ دەین کردمانە یەک layer ی سەربەخۆ هەروەکو لێرە دەیبینن وەروەها داتاشراویشە و background ەکەی لا چوە دەتوانین جوانتریش دایبتاشێگە شوێنێک لە شوێنەکان لا نەچوە جا ئێمە بە control J ئەوەی duplicate بکەینەوە کاتێک کە ئەومان duplicate کردەوە ئەوەی سەرێمان هەیە لەگەر ئەوەی چێ ژێرە خۆی جا ئێمە هەڵدەستین بە چێ بەهێنانی brush ە ناوازەکەمان brush ە سحراویەکەمان brush ە brush ەکەمان جا کاتێک کەوا تۆ ئەلێرەی دەتوانی size ی brush ەکەی خۆت زیاد بکەی لەسەر layer ی دووەم داتاشین دروست دەکەی لەسەر layer ی چێ دووەم داتاشین دروست دەکەی لێرە Alt دابگرە بە ئەم نموزەجی ئێرەمان بۆ هەڵگرێتەوە نموزەجەکەی هەڵگرتەوە یەکسەر دەتوانی بەم شکلە چ بکەی بیبەیتە لای سەرەوە بە شکلێک لە شکلەکان بە جۆرێک لە جۆرەکان چ بکەی stroke ێک دروست بکەیت و هەروەها دووبارەوە هەروەها ئەو جارە لێرە ئەمە وەربگرینەوە ئەمەش بهێنین بەم شکلە بیبینەوە لای سەرەوە بە کەیف خۆت دەتوانین دووبارە لێروکانە Alt دا بگریتەوە لێرەش brush ەشکە وەڵ بگریتەوە بینیتە خوارەوە. بەم شکل و شێوازەی کەوا ئێستا لێرە بوونی هەیە دەتوانین 10 جار 15 جار بە stroke ی جیاواز جیاواز هەڵبگریتەوە وەروە چ بکەی stroke ی دروست بکەی Alt ی لەگەردا بگرە بەم شکلە دەتوانی ئەلێرەش دانێشتر وەگرینەوە بچێتە لای سەرەوە لێرەش هەروەکو شێتخانەی لێهات ئێ جا ئەم شکل شێوازەی کەوا ئێستا تۆ واتە ئەلێرانە هەموومان داتاشی هەڵدەستین بە دروستکردنی چێ لێرەشکە لەم بینەی ئێرە یەکسەر new لێ بدەین لێرە چی تازەمان لێرە زیاد کرد هەروەکو بینیتان هیچی لەسەر نییە بۆ ئەم layer ە چ دەکەین؟ هەڵدەستین بە داگرتنی دی بە foreground ەکە ببێتە چێ بڵێین بیکەینەوە default ی خۆی هەروەکو خۆی لێ بکەینەوە بیکەینەوە ڕەش و سپی جاران ئەمەیان چ بێتن ڕەش بێتن ملاحەزەی ئێرە بکە ئەمەیان ڕچ بێ ڕەش بێ بە شکلێک لە شکلەکان. ئینجا بیکەینە brush کاتێک کەوا کردمانە چێ بیکەینە brush لە نێو ئەوەکان لە نێو ئەو کۆمەڵە فڵچەی لێوا لێرە هەیە وەرە opacity ەکەشی کەم بکەینەوە بیکەینە 30 35 شتەشی لەو بابەتە ئینجا لەسەر layer ەکە کلیک بکەین تۆزێک سێبەرێکی بۆ دروست بکەین سێبەرێک ها سێبەرێکی لەو جۆرە عەلەساز سێبەری بۆ دروست کردووە ئەو جارە ئەو سارە چ دەکەین دین لەسەر background ەکەی کەوا هەمانە لێرە چکە نوێ دروست دەکەین وی بچێتە سەرەوی لە هەر کام layer ەکان تەحدید بێ layer ی نوێ دروست کرد layer ەکە دەچێتە سەروی ئەو ئەو جارەیان با بیکەینە سپی و هەروەها دەتوانین تۆزێک opacity ەکەش زیاد کەین و هەروەها دەتوانین brush ەکەی خۆشمان گەورە بکەین گەورە بکەین گەورە بکەین بە شکلێک لە شکلەکان بەم شکلە گەورەی بکەین کلیکی لەسەر بکەین بەم جۆرەی لێ بکەین کەوا ئێستا لێرە بوونی هەیە ئێوە دەبین ئەمە شکلی یعنی شتێکی سادە و بەسیت و سانایی بوو کە ئێمە لێرە پێشکەشی ئێوەمان کرد ئێوە دەتوان داهێنانی زۆر ناوازەتری پێ ئەنجام بدەن بەڕاستی بەم brush ە دەرەجەیەکە جا گەر وانای ئەمڕۆتان بەدڵە بە هاوڕێکانتان بە دۆستەکانتان بیناسێنن وەروا subscribe یش لەیاد مەکەن سوپاستان دەکەین کەوا هەوڵبدەن subscribe ی کەناڵی بیرۆکە هەمیشە لە بەرزبوونەوەدا بێ تا وانەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرین خودای گەورە پشت و پەنای هەمیشەی هەموو لایەکتان بێت و خواتان لەگەڵ.